لا دجی انجامی هەڵبژاردنی نەقیب و ئەندامانی ئەنجومەنی سەندیکای پارێزەرانی کوردستان درێژەی هەیە و لەو چوارچێوەیەشدا پارێزەرانی کەرکووک ڕایانگەیاند ئەو پێشێلکاری و ساختەکاریەی لە لقی هەولێر ئەنجام دراوە کارێکی ناڕەوایە و لەگەڵ بنەما سەرەکیەکانی پیشەی پارێزەران ناگونجێت. لا بەیانامەیەکدا پارێزەرانی کەرکووک ئەوەشیان خستە ڕوو پابەند نابن بە ئەنجامی هەڵبژاردنی لقی هەولێر و ئامادەنین بەشداری لە سەندیکایەکدا بکەن لەسەر ئەساسی ساختەکاری و تەزویر هاتبێتە کایەوە. ئێمە وەک پارێزەرانی کەرکووک ناڕەزای خۆمان دەرەبڕین بەرامبەر ئەو پێشێلکاریانەی کە ئەنجام درا لە هەڵبژاردنی نەقیب و ئەندامانی ئەنجومەنی سەندیکای پارێزەرانی کوردستان کە لە ڕۆژی 31دا لە لقی هەولێر بەڕێوە چوو و ئەم کارە ناڕەوایە لەگەڵ بنەما سەرێشیەکانی پیشەی پارێزەرایەتی و ڕەفتارەکانی پارێزەران ناگونجێت و پرۆسەکە بە گشتی لە کەدار ئەکاتەوە ئیخاتە ژێر پرسیارێکی زۆرەوە. بۆیە ئێمە وەک پارێزەرانی شاری کەرکووک پابەند نابین بە ئەنجامی هەڵبژاردنی لقی هەولێر و ئامادە نین بەشداری لە سەندیکایە بکەین کە لەسەر ئەساسی ساختەکاری و تەزویر پێتەکایەوە و بۆ پاراستنی شکۆی سەندیکای پارێزەرانی کوردستان و بۆ پاراستنی پرۆسەی دیموکراسی لە هەرێمی کوردستان بە گشتی و بە تایبەتی لە ناو چینی پارێزەران. پارێزەرانی کەرکووک داواکاریش بوون بۆ پاراستنی ئیرادە و دەنگی پارێزەران پرۆسەی هەڵبژاردنی نەقیب و ئەندامانی ئەنجومەنی لقی هەولێری سەندیکای پارێزەرانی کوردستان دووبارە بکرێتەوە. ئەو نتایجەی کە لە هەولێر دەرچووە ڕەتیەکەینەوە داواکاری هەڵبژاردن جایشتر لە هەولێر دووبارە بکرێتەوە و پێشمان وابێت ئەمە مەترسیەکی زۆر ترسناکە کە لە ناو چینێکی پارێزەرانە کە مەزدەری یاسان و کەسانێکی پسپۆڕ لە بواری یاساییە ئەم تەزویراتانە بکرێت. ئەمە ئەومان پیاڵێ کە لە هەڵبژاردنەکانی تریش و لە هەڵبژاردنی تەواوی پرۆسە دیموکراسیەکانی تری هەرێمی کوردستان ئەخاتە ژێر بەرپرسیارەوە بە تایبەتی لە سنووری دەسەڵات ئەو دەسەڵاتی کە هەولێر سڵتەی هەولێر بەڕێوە ئابات. ئێمە ئەو هەڵبژاردنەکەی بڵین لقی هەولێر ڕەتەکەینەوە لەبەر ئەوی سەختەکاری تێکرا. ئەگە بەو شێوەیە بۆ ئەنجامە بڕوە ئێمە ناتوانین بەشداری سەندیکا بکەین. ئەو فێڵ و ساختەکاریانە لە ناو چینی پارێزەرایەتیە کارەساتە و پرۆسەکە لە کەدار دەکا. بۆیە ئێمە هەڵوێستی خۆمان ڕاگەیاندووە و بەیاننامەیەکمان بڵاوکردێت ئەو شێوەیە کە ئەبێ ئەم ئەنجامای بە هیچ شێوەیە قبول نەکرێت و لە کاتێکە ئەگەر محکەمەی تەمیز پەسەندی کرد و ئێمە وەکو پارێزەرانی شاری کەرکووک پابەند نابین بەو ئەنجامانە و بایکۆتی سەندیکاکەین کە داهاتوودا. ڕۆژی 31 دەی 2013 پرۆسەی هەڵبژاردنی نەقیب و ئەندامانی ئەنجومەنی سەندیکای پارێزەرانی کوردستان بەڕێوە چوو. دوای ڕاگەیاندنی ئەنجامی پرۆسەکەش پارێزەران بۆیان ڕوون بووەوە لە لقی هەولێر کە موکورتی و ساختەکاری هەبوو و ژمارەی دەنگی ناو سندوقەکان لە ژمارەی پارێزەرانی بەشدار بوو و زیاتر بووە. هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک. سەرچاوەیەک لە پۆلیسی کەرکووک ڕایگەیاند لە ئەنجامی تەقینەوەی 3 بۆمبی چێنراو لە گوندی گەیسومەی سەربەناحی سەرگەڕان 8 کەس بریندار بوون کە حەوتیان پۆلیسن. ئەو سەرچاوەیە بۆ کەناڵی کەرکووک ڕوونی کردەوە.